ئەمڕۆ ڕۆژی جیهانی پڕۆژەی بچووکە، جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بۆ ئەو کەسانەی کە ڕەنگە لە ئێستا حەز بە دامەزراندنی کارێک بکەن بەڵام ڕەنگە توانایەکی ئەوتۆیان نەبێت کە کارەکە دابمەزرێنن ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە چۆن چۆنی بتوانی لە کارێکی بچووکەوە دەست بکەی بە کارەکەت پەرەی پێ بدەی پشوو درێژ بی بێتاقەت نەبی لەوەی کە هەر زوو بڵێی ئیتر ئەم کارەی کە من داممەزراندووە ڕەنگە بەرهەمێکی باشی نەبێ، ڕەنگە ئەو ئامانجەی کە من هەبوومە بە شێوازێک بووبێ کە هەڵە بووبێ لەم کارەدا. ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتانە ئەکەین. با بزانین چۆن چۆنی لە ڕێگەی پڕۆژەیەکی بچووکەوە بگەین بە ئەو ئامانجە گەورەی کە خۆمان هەمانە، پڕۆژەکانمان گەورەتر بکەین. بۆ ئەوەی گفتوگۆ لەسەر ئەم بابەتە بکەین میوانداری دوو کەسی بە ئەزموونمان کردووە کە یەکێکیان کاک ئەسکەندەر عەلییە کە بەڕێزیان خاوەنکارن و هەروەها خاتوو ساز لوقمانمان لەگەڵە کە ئەویش بە هەمان شێوە خاوەن کاری خۆیانن. زۆر بەخێر سڵاوتان بێن. لێبێت و بەیانیتان بەیانیتان باش. باش. سپاس بۆ زۆر ئێوە زۆر بەیانی بەخێر ئێوە بێن. باش بەخێر بەیانی بێن سەرچاوان. بینەرانتان باش. بەخێر بێن. کاک ئەسکەندەر با لە بەڕێزتانەوە دەست پێ بکەین. حەزەکەم هەر لە ئەزموونێکی بەڕێزتانەوە دەست پێ بکەین کە تۆ ئێستا خاوەن کاری خۆتی کە بە شێوازێکی باش کارەکەت فراوان کردووە دەسپێکی کارەکەی تۆ چۆن چۆنی بوو؟ ئەو پڕۆژە بچووکەی کە داتمەزران بە چ شێوازێک دەستت پێکرد؟ چۆن چۆنی پشوو درێژی خۆتمان بۆ باس ئەکەی لە پڕۆژەکەتا تاوەکو ئەگەر کەسانێکی تریش ئێستا حەز بکەن بە دامەزراندنی کارێک ئەزموونێک لە بەڕێزتەوە وەربگرن. سەرەتا سڵاو بۆ ئێوە، سڵاو زۆر بۆ بەخێر بێن. بینەرانی کوردسات، سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بێن سەرچاوان. پیرۆزبای ئەم ڕۆژە ئەکەم لە هەموو ئەو گەنجانەی کە لە بیرکردنەوەی ئەوەیان کە بزنسێک یا ئیشێ بۆ خۆیان دابنێن. سەرەتا من لە ساڵی 2017 دەستم کرد بە پڕۆژەیەکی بچووک بە ناوی قاوەخانەی جان لە شەقامی سەوەڵەکە. سەرەتا زۆر قورس بوو بۆ من لەبەرئەوەی بە درێژایی ئەو کاتە من ڕۆژانە نزیکەی 14 کاتژمێر بۆ 16 کاتژمێر ئیشمە کرد کە لە بەیانی هاتمە دەرەوە هەتاکو شەو هەر لە ئیش بووم و سەرەتایەکی تازە بوو بۆ ئەو جۆرە ئیشە لە سلێمانییە ئەو بە تایبەتیش یانی پێت بڵێم لە کوردستانە کە پڕۆژە بچووکەکان زۆر زۆر کەم بوون و support ناکران لەلایەن حکومەتەوە ئەو لەلایەن وەزارەتەکانەوە ئەو کاتە بە شێوەیەکی گشتی قورس بوو بۆ من کە وەکو یەکەم پڕۆژە لەو شەقامەیە یانی ببینم نەجاحەتی ئیشەکە ئەوە بوو بە درێژایی شەش مانگ من لەگەڵ ئیشەکەی خۆما کە ئەم ئیشە وەکو دەستپێک دەستم پێکردبوو ئیشێکی کەمە کرد بۆی لە یۆ دامی ئەم ئیشەکەم چونکە بەڕاستیەکەی لە وڵاتی ئێمەیا ئەبێت دایمە ئۆفەرەکانت زیاتر بێ بۆ ئەوەی کە بتوانیت سەرکەوتوو بی تیایا ئەوە بوو بە درێژایی شەش مانگ بۆ حەو مانگیش من لە شوێنەکەی تر موچەم وەرەگرت لەم ئیشە سەرفمە کرد بەڵام بە ڕاستیەکەی من یانی بۆ هەموو کەسێک یانی ئەو کەسانەی کە دەست دەیاتە ئیشێکی بچووک هەتا ئیشێکی زۆر گەورە ئەگەر خۆتی تیا نەبینیتەوە لەو ئیشە یانی خۆ بینینەوەکە چیە حەزت لێی نەبێ یانی هیلاکی ئەو شتەت پێ نەگرێ کە بڵێی وەڵای تاقەتی ئیشەکەم نیە یان ناچم بۆ ئیش یانی بۆ نمونە من خۆم حەوتی بەیانی هەڵەستام هەتاکو یەک و دووی شەو ئیشمە کرد ڕۆژی دوای حەوت بە درێژایی حەو مانگ بەم شێوازە ئیشمە کرد یانی ئێستا کە توانیومە نزیکەی 20 کەس لەلای خۆم دابنێم بۆ ئیشکردن لە دوو جێگەیە بە جدی بەرهەمی ئەو هیلاکیەیە کە بە تەنها کردوومە و سوپاس بۆ خوا لە پڕۆژەکەی ئێمەوە زۆرترین پڕۆژە دروست بوو لە تەواوی کوردستانە یانی بەڕاستیەکەی لەم چەند ڕۆژەیە لە هەولێر بووم بینیم بە ڕیز لەو ئیشانە دانراوە جێگەیەکی تایبەتی بۆ دانراوە کە بۆ هەموو ئەو بزنسە بچووکانەیە سەرەتا یانی خەڵکی ئێمەش یانی با شتێک من ئەم بە تەجروبەی خۆم یان بۆ عام باسی ئەکەم. زۆر باشە بەلێ. جا بەر لەوی بچینە لای ئەو ئەزموونەی تۆ با بچینە لای خاتوو ساز زۆر زۆر بەخێر بێی زۆر سپاس بۆ سپاس ئامادە بوونت. بەخێر بەیانی بێی باش خاتوو بەیانی ساز بەڕاستی گیان. دڵخۆشین کە خانمان ئێستا بەڕاستی هاتوونەتە پێشەوە و لە دەستی کارا یانی بەشدارە بن یانی ئەوەشی کە بینین خۆمان لەگەڵ هاوڵاتیانە لەسەر شەقامەکان لە شوێنە گشتیەکان لە مۆڵەکان هەمووی بە شێوەیەکی گشتی کارەکەن یانی ئەوەمان بیر چۆ ئیتر پشت بەوە بەستین وەڵا دامەزراندن نەما حکومەت پشتمان ناگرێ ئەبێ لە ماڵەوە دابنیشین دەستت خۆش بێ پێم خۆشە باسێکی ئەزموونی خۆت بکەی و بەتاکید. کۆمەڵێکیش لەو دەفتەرە و پۆستەرانەت هێناوە کە کارتان لەسەر کردووە. زۆر زۆر سپاس بەیانی هەمووتان باش. زۆر بەخێر سپاس. بێی سەرچاوە. زۆر سپاسی میوانداریتان ئەکەم تەبعەن من ساز لوقمانم خاوەنی پڕۆژەی کلوم ئیشی ئێمە دروست کردنی تیانوس و پلانەری کوردیە بە زمانی کوردی تەبعەن خۆم بەشی وەرگێڕانم تەواو کردبوو. هیچ شتێکی لەم جۆرەم لە کوردستانا نەبینیبوو بەڕاستی و خۆم ئەهاتم بە دەست دروستم ئەکرد بە نووسین پلانی ئەمڕۆ پلانی ئەم هەفتەیە پلانی مانگەکەم چی بکەم ڕۆتینەکانم تێبینیەکان هیچ شتێکی لەم جۆرەم نەبینی بەڵام دوای ئەوە ڕۆژگار هات و ڕۆی بووم بە دیزاینەر و ساڵی پار بوو کە زۆر زۆر مەشغوڵ بووم و ئیشێکی زۆر زۆرم هەبوو وتم باشە بۆچی وەکو جاران planner ێ دروست نەکەم بۆ خۆم هەر بە قەڵەم و ڕاستە و بەو شتانە ویستم دروستی بووی بە بکەم دوای ئەوە دیزاینەری چی پێشتر؟ پێش من وەرگێڕ بووم دوای ئەوە خۆم کرد بە دیزاینەر و بڵێم ئەمە دیزاینەری چ بتوانێت بابەتێک لە چ من مەجالێک؟ UX UI designer م واتە دیزاینەری software و بەلێ application و زۆر باش. سیستمی شتی لەو جۆرە ئەکەم so ئەو کاتە دەرسێکم وەرەگرت زۆر زۆر مەشغوڵ بووم so بیرم لەوە کردەوانێ کە planner ێ بۆ خۆم دروست کەم بە وەڕەق و قەڵەم و بە ڕاست و شتی لەو جۆرە وتم ئەی باشە من بەرنامەکانی دیزان هەمووی ئەزانم بۆچی بەش دیزانێکی جیاواز و جوان نەیکەم کە دەسم پێ کرد وتم ئەی بۆچی نەیفرۆشمەوانێ ئەو کاتە من page ێکم هەبوو public بوو خەڵک ئەیبینی و خۆم تیا دەرەکەوتم هەر لەوێوە دەستم کرد بە تەبع کردنی planner ەکان خۆم ئەچووم بۆ مەتبەعەکە لە کۆمەڵێ وەرەقەی بچووک پێکهاتبوو و دەستم کرد بە فرۆشتنیان. دوای ئەوە ڕێکخراوێک خۆشحاڵانە ڕێکخراوی ڤم Foundation کە support ی کۆمەڵێ پڕۆژەی بچووکیان ئەکرد ئەو کاتە بێ دوودڵی بەشداریم تیا کرد و زۆر زۆر هاوکاریان کردین کە planner ەکەی من لە چەند وەرەقەیەکی بچکۆلەوە بوو بە دەفتەرێک کە ئێستا بەم شێوەیە لەبەردەستی هەمووتانە و ئەتوانن بیبینن. زۆر باشە ئەتوانم ئەگەر هاوکارانم یارمەتی بەن. پێم خۆشە تەبعەن ئەمە ئەوی خۆمە کە شەخسیەن بەکارئەهێنم ئەوانە هیچی تیا نەنوسراوە لەوانەیە هەنێ شتی تیا نوسرابێ زۆر باشە بەس ئاسایە تەبعەن کە دەسەکانت خۆش بێ بێگومان زۆر گرنگە یانی کارکردن لەسەر ئەوەی کە تۆ لە پرۆژەیەکا هەوڵ بەی بە تایبەتی ئەم شێوازی ئەم کارکردنی ئەم دیزاینانە بتوانی تۆ خۆت تیا بنووسیت جا ئەو لەمەیان لاپەڕانە نووسیومە تۆ پیشان بە کە هیچی تیا نییە سەرکۆ ئەمانە ئا باش با بچمەوە لای کاک ئەسکەندەر کاک ئەسکەندەر چی بەو گەنجانە ئەڵێی کە ڕەنگە لە ئێستایا حەز بە دامەزراندنی کارێک بکەن، بەڵام کارەکە دامەزرێن، بەڵام پشوودرێژ نین لە کارەکەیا، بەردەوام کار ئەگۆڕن، لەگەڵ ئەوەی کە کارەکە دائەمەزرێن چاوەڕێ ناکەن بە شێوازێکی باش بۆ ئەوەی بەرهەمی کارەکە ببینن، ئەڵێن بەخوا ئەم کارە باش نەبوو ئەمە لائەبەم کارێکی تر دائەمەزرێنم. وتەی تۆ چییە بۆ ئەوەی کە کارێک کە دامەزران بە شێوازێکی باش پشوودرێژ بی بۆ ئەوەی کە چاوەڕێی بەرهەمەکەی بکەی بیبینی نەک دەستبەجێ کارەکە کۆبکەیتەوە بڵێی ڕەنگە ئەم کارە کارێکی باش نەبێ من دامەزرانوە. لە پڕۆژەی بچووکا یا لە کارکردنا شتێک نییە بە ناوی ئەوەی کە بڵێی فەشەلم هێنا یان ئەم کارە باش نییە یان ئەم کارە ناتوانێت بمژیەنێ یان ناتوانێت بەڕێوەم بەرێ یان ناتوانێت لە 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 تۆتەڵی ساڵەکەتا یا لە تۆتەڵی مانگەکەتا تۆ نابێ هەموو ڕۆژێ چاوەڕێی قازانج بکەی لە ئیشەکەیا و کە تۆ شان ئەیەیتە بەر ئەوەی کە تۆ لە ئەوەی کە پێشتر کارمەندێ بووی یان لە شوێنێکا کرێکار بووی ئیشت کردووە ئەتەوێ ببی بە خاوەنی کاری خۆت بە تەئکید پشوودرێژی و قورساییەکی زۆر لەسەر شانت دروست ئەبێت بەڵام ئەبێت تەحامولی هەموو ئەم شتانە بکەی لە پێناو ئەو ئامانجەی کە هەتە ئامانجەکەت دابنێ و بەرەو پێشی بڕۆ سەیری ڕۆژەکان مەکە کە چیت بۆ ئەهێنێت یانی لە تۆتەڵا حسابی کە کە تۆ ئەگەر لە خێرا بی یا لە قازانجا بی ئاخر شت شتێک بۆ خۆ دروست ئەکەی کە لەوانەیە کەسانی کە دروستیان بێگومان نەکردبێت وایە. و یانی تکام وایە لە گەنجەکانمان لە هەموومان یانی بە شێوازێکی جیاواز ئیش بکەین یانی بە شێوازێکی تایبەت بە خۆمان ئیش بکەین چونکە ئەو پڕۆژانەی کە ئەیبینین کە نەجاحەت نایەنێ یا کە ئەو کەسەی کە دایناوە پشووی درێژ نیە لەگەڵیا لەبەرئەوەی تەقلیدی ئیشێکی کردووە یا لاسای ئیشێکی کردۆتەوە ڕاست. و دایما شتە ئۆرجیناڵەکان باشتر ئەفرۆشێ لە شتە تەقلیدەکان بێگومان وایە. لەبەرئەوە قەت کۆپی کردن نابێتەوەی کە تۆ بە ئۆرجیناڵی بمێنیتەوە ناتوانی بگەیتە ئەوەی کە ئەو مەرحەلەی کە پێشتر کە کەسێکی کە تیای بووە یان بڕاندێکی کە تیای بووە تۆ بگەیتە ئەو مەرحەلەیە لەبەر ڕاست. ئەوە لێرە پڕۆژەکان یا ئیشە بچووکەکان کە زۆربەی کات خاوەن پڕۆژەکە یان ئەو کەسەی کە ئیشەکە ئەکات بێزار ئەبێت یان بێتاقەت ئەبێت یان ئەڵێ ئیشەکە باش نییە یان وڵاتەکەی ئێمە بە کەڵکی ئەم ئیشانە نایە تەئکید کە خەلەلەکە لەوانەیە هەندێک خەلەلمان هەبێت لە ڕووی ئیداری و لە ڕووی مەجموعەیە شتەوە بەڵام تەئکید کە خەلەلەکە ئەگەڕێتەوە سەر ئەوەی کە پشووی درێژ نییە ڕاست. و من باسی ئەوەم بۆ کردی کە سەرەتا دەستم پێکرد دوو ئیشمە کرد بۆی کە بە ئیشی دووەمیان یارمەتی ئیشی یەکەم بەم دەعمی ئیشی یەکەم بکەم لە ڕووی مادیەوە بۆی بتوانم کە ئیشەکەم بەردەوام بێت چونکە حەزی خۆم بوو خولیای خۆم بوو ڕاستە حەزیشم لێی بوو. دەستت خۆش بێ بێگومان ئەمەی کە تۆش ئەیڵێی هەمووی پێویستی بەوەیە کە تۆ. وەکو تاکی ئەگەر هەوڵت دا پرۆژەکە بێ پلانە هەبێ ئەو پلانەش وا لە تۆ کا کە بتوانیت سەرکەوتوو بی جامەی خاتوو سازیش کە منم بینیم لەم دەفتەرەیا یانی بە شێوازێکی زۆر جوان ئەگەر هاوکارانم بیتوانن پیشانی بەن کە باس لە دانانی پلانی ڕۆژێک دەکات لە ڕۆژەکەیا تۆ چی ئەکەیت و ئەرکەکانت چیە و دوای ئەوە لە کۆتاییا شێوازێکی لاپەڕەیە تێبینیەکان بنوسیت ئەو شتانەی کە تیایا سەرکەوتوو ئەمڕۆ بووم ئەو چۆن بوو؟ شتانەی کە مکوڕیم هەبووە تیا ئەمڕۆ چۆن بووە. ئەمە گەر پلانیشت نەبێ مەجبورە بی هەر پلان دانێی لە بێگومان ڕۆژەکە. ئیتر ئەمە وات لێکا کە ئیتر دەفتەرێکمان هەبێ بۆ کاک خۆمان سەرکۆ کە دانێین. موشکیلەیەکمان هەیە لێرە بۆ نمونە کە زۆربەی کات بە یەکێک ئەڵێ پیلانی ئەمڕۆم هەیە ئەڵێ کاکە وڵاتی پیلان نییە کوا بە کەڵک ئەو شتانەیە بە جدی یانی بەس زۆر زەرورە کە تۆ ئەمڕۆ یەیتە دەرەوە لە ماڵەوە بزانی بۆچی هاتویتە دەرەوە ڕاست ڕاست. یانی من جاری وایە کە کەسێکم بینی ئەڵێ ئیشم نییە یان هیچ بەرنامەیەکم نییە ئەڵێم سەیرە یانی ئەبێ شتێکت هەبێت لەم ڕۆیا بیکەی. بێگومان وایە. کێشەکەش ئەزانی چیە یانی زۆر کات من زۆر لێرەوە قسە لەسەر ئەم بابەتە ئەکەین کە باس ئەکەین با واز لە ئیش بێنین ئەمەیان بیکەینە دیاردەیەکی کە یانی ئەڵێ با ڕۆژی سەعاتێ وەرزش کەین ئەڵێ کاتم نییە کە وەختێکیش بە خۆی ئەزانێ سێ سەعات لە شوێنێ دانیشتوە نەیزانیوە بۆچی دانیشتوە ڕاستە یانی بێگومان ئەوە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە بە تایبەتی بۆ گەنجەکان کە بتوانین هەوڵ بەین کاری لەسەر بکەین خاتوو ساز تا چەند تۆ لەگەڵ ئەوەیای کە خانمان بێنە پێشەوە لە پڕۆژەکانا ئێستا تۆ کارێکە گرتۆتە دەست خانمان بێنە پێشەوە شان بە شانی گەنجەکان کار بکەن بتوانن ئەوانیش دەستی کاریان هەبێ بتوانن ئەوانیش پشت بە خۆیان ببەستن. بە تەئکید لەم چەند ساڵەی دوایە لە خوا بەزەبێ بینین کە خانمان و کچان زیاتر ئەیەنە ناو بواری بزنس و کارکردنەوانێ بەڵام کێشەکە ئەوەیە کە تاوەکو ئێستاش کۆمەڵگەی ئێمە وەعی ئەوە نییە support ی جوانی کە ئافرەتان بکا زۆر کێشەیان تووشە بێتەوە لە هەر زۆر شوێنە چۆن ئەڵێی ڕێگری یەتە بەردەمیان بەڵام وردە وردە ئەو شتانە نابینێ چەنەها ڕێکخراو و شوێن ئەبینم کە بە تایبەت support ی ئافرەتان و ژنان ئەکەن و بن بە هەموو کچێک و ئافرەتێک ئەڵێم کە بیرۆکەیەکی هەیە زۆر ڕێکخراو هەیە کە ئێستا support ئەکەن زۆر شوێن هەیە کە یارمەتی ئافرەتان ئەیەن هەر بە تایبەتی پڕۆژەکەیان بۆ ئافرەتانە و کە ئەیانەوێ ئەو ئافرەتانە چۆن ئەڵێی بکەن بە خاوەنکاری خۆیان کە بیرۆکەیەکیان هەیە بێ دوودڵی بەشداریان تیا بکەن خۆتان هەوڵ بەن بێگومان زۆر زۆر ئاستەنگی یەتە ڕێگاتان بەڵام گەورەی ئێوە و هێز و توانای ئێوە لەوەیا دەرەکەوێ کە چۆن ئەڵێی بەسەر ئەو ئاستەنگیانە زار بن زاڵ بن هیچ کەسێکمان نییە بەسەر ئاستەنگیا زاڵ نەبووبێتین و پیا نەڕۆشتبێتین بەڵام ناشکرێ لەبەرئەوەی کێشەیەکم بۆ دروست بوو لە شوێنێکا تەواو واز بێنم تاوەکو مەتبەعەیەکم دۆزیەوە بە سعرێکی گونجاو و بەو کوالێتیەی کە من ئەمویست ئەم کتێبانەم ئەم دەفتەرانەم بۆ تەبعکا یانی دوو سێ مانگ بەس بەدوای شوێنا گەڕاوم یاوەتا سعرەکەی گران بوو یاوەتا کوالێتیەکەی بەدڵی من نەبوو باش نەبوو یانی هێشتاش وازم نەهێنا هێشتاش وتم نا هەرەبێ شوێنێ هەبێ یا لە هەنێ شتی خۆم بوری قیروسا با تۆزێ سعرەکەی گرانتر بێ بەس المهم کوالێتیەکەی بەو شێوە بێ کە من ئەمەوێ so ئەم شتانە هەمووی توش ئەبێ بەڵام نابێ بوەستی نابێ واز بێنی و هەر کەسێکیش بیرۆکەیەکی هەیە زۆر کەس هەیە ڕاوێژیان پێ بکەی مەرج نیە بچیتە ڕێکخراوێ یان شوێنێ کەسانی خاوەن کار هەیە وەکو کاک ئەسکەندەر ئەنی باش جا ئەزموونێکی لێرە چاکیان هەیە بەڕاو ئەتوانی کرم لێیان کاک بپرسی. ئەسکەندەریش ئاماژەی بەوە کرد وتی بۆ بچین فکرە دووبارەکان ئەوەی کە کەسان بۆ نموونە ئەگەر مارکێتێک بە نموونە بێنینەوە بۆ بچی هەر لە تەنیشتی مارکێتەکە تۆش مارکێتێکی تر دانێی هاوشێوەی ئەو بیرۆکەی نوێ بێنینە کایەوە بۆ ئەوەی کە کاری لەسەر بکەین ڕەنگە هەنێک کەس هەبێ بڵێ من ئەم بیرۆکە نوێیانە چۆن چۆنی خۆی پێی پێ کێشەکە بەرم چۆن بیدۆزمەوە چۆن چۆنی بیرۆکەی نوێ بدۆزێتەوە گەنجان چۆن کار بیر بکاتەوە کە کارێک بکات کە هاوشێوەی ئەوانی تر نەبێت. تاکید من ئەیگەڕێنمەوە بۆ ئەو شێوازە پەردەی کە هەمانە لە ئێستایا چونکە ئەوەی ئێمە ئەیخوێنین لە مەکتەب کۆمەڵێ دەرسە ئەوانە بخوێنە ببە بە دکتۆر ببە بە مهندیس ببە بە محامی و تەواو وامان لێ نەکراوە بەدوای شتی تازەیا بگەڕێین و دروستکردنی پڕۆژە و چۆن ئەڵێی دۆزینەوەی کێشەیەک کە بیکەی بە بزنسێک بۆ خۆت ئەویش تەکنیکی خۆی هەیە یاسای خۆی هەیە شێوازی گەڕانی خۆی هەیە لە ئێستایا ئەو کەسانەی کە ئەم مەعلوماتانەیان پێیە و بڵاوی ئەکەنەوە کە چۆن چۆن ئەڵێی کێشەیەک هەیە و بیکەی بە بزنسێک کەمن بەڵام وردە وردە هەوڵەین مەسەلەن زیاتر بێ من لەلای خۆمەوانێ کە ئەزموونێکی کەمم هەیە لەوەیا بتوانم بڵاوی بکەمەوانێ چۆن کێشەیەک دەستنیشان بکەی چۆن ئەم کێشەیە بکەی بە بزنسێک و ئیشی لەسەر بکەی so ئەمانە هەمووی بە process ی خۆیا ئەڕوا بەڵام ئێستا چۆن ئەڵێی مەعلومات لەسەری بە زمانی کوردی کەمە زۆربەی زۆری مەعلوماتەکان بە زمانی عەرەبیە بە زمانی ئینگلیزیە و خەڵکی ئێمەش تۆزێ لە زمانی عەرەبی و ئینگلیزیە ئینگلیزیە ڕاستە مستەوایان ڕاستە. ئەوە نییە تاوەکو بتوانن خۆیان فێرکەن مەعلوماتی چاک پەیاکەن بەتایبەتی لە زمانی ئینگلیزیە زۆر یانی پڕۆژە هەبووە پڕۆژەکەی من تەنها تەرجەمەکردنی پڕۆژەیەکی ئینگلیزیە. خۆم بەشی وەرگێڕانم تەواو کرد وتم okay با تەرجەمەی کەم وەری بگێڕمە سەر زمانی کوردی سێرەکەم کێشەکە زۆر گەورەیە لەناو کوردەوە ئەم شتە هەر نییە زۆر کەس هاتووە یا خوشکەکەی خۆم دوو ڕۆژ بوو یا بوومە دەستی ئەموت بەکاری بێنە و بۆ خۆت ئیسفادەی لێ بکە دوای دوو ڕۆژ هاتەوانێ ئەیوت چۆن بەکاری بێنم نازانم ئەمە چی لێ بکەم چی تیا بنووسم چونکە بەرکەوتنی نەبووە بە لەگەڵیا و تەئکید. تازەش بووە بە نیسبەت ئەوە و سەرچاوەکانیش هەمیشە ئێمە هەر بەو جەدۆلە پێیاتوین کە هەر بە بچین بە دوایا بگەڕێین و بە بالضبط. شێوازێکی تەقلیدی کاری لەسەر بکەین. بە تەئکید وایە. کاک ئەسکەندەر ئەمەش پێویستی بەوەیە کە ئەبێ بە team work یانی تەئکید ئێستا وایە. وەک تۆ باسی پڕۆژەکەی خۆت کرد کە خۆت وەکو خۆت هەنگاو چویتە پێشەوە بەڵام چەند کەسیش لەگەڵ تۆیا سوودمەند بووە چەند گەنج لەگەڵ تۆیا هاتووە سوودمەند بووە لەوانەیە لەگەڵ تۆیا بووبێ خۆی چوو ئێستا خاوەنی پڕۆژەی بە خۆیەتی تەئکید وایە. ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوەی کە چەند سوود بە خۆمە بەخشم ئەوەنەش سوود بە کەسانی چواردەورم بەخشم بۆی پڕۆژەکەم فراوان بێ. بەڕاستی کاک سەرکۆ ئەو پڕۆژەی ئێمە کە کردمان نەک بە تەنها بۆ سلێمانی بۆ تەواوی کوردستان من ئەیبینم کە پڕۆژەیەکی زۆر سەرکەوتوو بوو یانی کە شتێک زۆر دووبارە ئەکرێتەوە ئەو ئیشە سەرکەوتووە لە هەموو دنیایە وایە کە تەقلیدی یا کە کۆپی زۆرە بێ یا کە لەو shape و لەو شکڵە زۆرە بێت ئەوە کە ئەو ئیشە سەرکەوتووە بەڕاستیەکەی من یانی ڕۆژانە ئەیبینم یان خەڵکانێک کە پێشتر لەگەڵ منا کاریان کردوە یا شتێک ئێستا خاوەنی ئیشی خۆیانن من کە ئەیان بینم یانی بز بز باڵا ئەکەم ئەوەی کە دڵخۆش ئەبی. ڕۆژێک بەیەکەوە ئیشمان کردوە ئێستا خاوەنی جێگەی خۆیەتی ئەوە زۆر زۆر خۆشە و لەگەڵ ئەوەشا یانی بەڕاستیەکەی لای ئێمە زۆربەی خەڵکی ئێمە چاوەڕێی هەندێک شتە کە وەکو خەیاڵ ئەیبینێ یا وەکو خەون ئەیبینێ ئەویش مەوزوعی ئەوەی کە لە جێگەیەکا دابمەزرێ پارەیەکی وا وەرگرێ یا شتێکی وا وەرگرێ یانی بە هین پێت بڵێم یانی بە خۆمانەوە زۆربەمان تەمەڵین تاقەتی ئیشمان نییە ڕاستە. یان حەزمان لە جوڵە نییە یانی وەکو ڕەجەب ئاسا ئەمانەوێت لە ماڵەوە دانیشین و هەنجیرەکە بکەێتە دەممانەوە لەبەرئەوە ئەو ئەو هینە ئەو تاقە خراپە کە لە جسممانایە ئەبێ هەوڵ بەین بە هەر جۆرێک بێ کە دەری بکەین و بۆی کە وڵاتەکەمان بەرەو پێش بچێت و کوردستانێکی جوانتر ببینین لە ئایندەیا. دەستەکانتان خۆش بێ بە هیوای سەرکەوتن بە دەستەکانتان هیوای خۆش ئەوەی بێت. کە ئەمە ئێوەش. بۆ ئومێد دەکەم. گەنجەکانی کەشمان هەنگاوێک بێ کە بتوانن بێگومان کار وایە. لەسەر کەن. سەرکەوتوو بن بە هیوای دەستان کاری خۆش بێ باشترتان. ئومێد دەکەم کە گەنجەکانمان چاوێک لە ئێوە بکەن هاوشێوەی ئێوە دەستان لە خۆش. کاری بچووکەوە زۆر کارەکان زۆر سپاس گەورەتر بۆ بکەن. دەستان خۆش.